ڕێکخراوی دەستی سپی تایبەت بە کەسانی ناویستان و ناگۆیان لە ساڵی 2006 دەستی بەکار کردووە و لە سنووری پارێزگای کەرکووک 1600 ناویست و ناگۆی لە خۆی کۆ کردۆتەوە. ئەمڕۆ لە شەقامی ئەتلەسی شاری کەرکووک بینای نوێی ئەو ڕێکخراوە کرایەوە. بەرپرسی ڕێکخراوەکە بە زمانی ئاماژە کردنەوە یاو شوێنە و داواکارەکانیان دەخاتە ڕوو. الله يزار حوصت كرلان ناو شاري كركوكا منظمة يد البيضاء اي من على كان زوز احبان لي كان بو مدرسة يا مدرسة معنية خوما مدرسة معنية كردوت معنية بس دا جيري عن كردوها للاعنة والحزبوها الله يزار حوصت نالا كان كشي زور بيانا جيرين الله يزاين تون يارمتيهم كرلالان دين زور قناحن لە سەرانسەری جیهان کەسانی خاوەن پێداویستی تایبەت مافی خۆی هەیە و زیاتر لە کەسانی ئاسایی هاوکاری دەکرێت، بەڵام لە شاری کەرکووک بە پێچەوانەوە مافیان پێشێل دەکرێت و وەک خۆشیان ئاماژەی پێدەکەن و کەسوکارەکانیان دەڵێن تەنها یەک قوتابخانەیان هەبووە، ئەویش لە ئێستادا داخراوە، بۆیە داوای قوتابخانە دەکەن. لە حەزەکە مەتکەبەکەیان داژیش کرد، حەزەکە مەتکەبەکە بگەڕێت، ئێمە هەمومانە جیرین و دڵماتن. بەڕاستی لە هەموو ڕوویەکەوە حەق خوراون لەبەرەوەی ئەمانە هەموو کەم ئەندامن و ڕاستەکەی بژێوی ژیانیان وان نییە و پێویستیان بە موچەیە و پێویستیان بە هەموو شتێکە و مەدرەسەیان لێ سەندراوەتەوە و لەلایەنی هەردوو حکوومەتەوە ڕاستەکەی یارمەتی ناکرێن، هەتا ئێستا خەڵک هاوڵاتی شەریکەکان یارمەتیانەکەن. پڕ بەدەنگ هاوار دەکەن و دێنە سەر شەقام کەسانێک ئەگەر مافەکانیان پێشێل بکرێت. ئاخۆ دەبێت حکوومەت و لایەنی پەیوەندیدار بێدەنگی ئەم کەسانی قۆستە بێتەوە بۆ پێشێلکردنی مافەکانیان. پرسیارێکە دەبێت بەرپرسان وەڵامی بدەنەوە. هەوار محەممەد، کەناڵی ڕێگا، کەرکووک.